بۆچی دەمانچە وێنە؟ ئەی کاکە کێلە لە ناوە نێ خوانە شارە خوا لە ترسی پێشمەکە مشتەکەکەن. لایتێک شندرە لایت. لایتێک شندرە. لایت کێ گوڵەپی پێ لایت؟ ئەوە لایت. گەورەم زۆر دوور و درێژە. یەک تۆز دەتوانی بڕۆی؟ بەڵێ بەڵێ. با بێم لەگەڵت. بەڵێ. بۆسە بۆسە خوا. زۆر دوور و درێژە زۆر نەفەقەکانیان. ئەجا ئەمە چەند مەترە بێ نازانی؟ وەڵای ئەمە یەکەم جارە بێمە ناوی تا ئیسە نازانم. تا ئیسە نازانم یعنی تاکید نیم تا کوێڕا بەڵام ئەوە شوێنی فەرش و شتەکانیانە ئەمە جێگەی ئەوانە ئاخر ئەگەر لێ بێ بۆشتی تیا نەبێ. وەڵا ئەچینە ناوەوە. تۆ بە دوای منە بێم دەمانچە مافێ کێشەت نییە وەرە. لێرەوە دەرەچێتەوە بەدەرەوە. ئەمە تۆ گڵۆپەک ئەمە شوێنی خەوتن و شتیانە؟ بەڵێ ئەمە شوێنی خەوتن و شتیانە. ئەوان لێرە ئەخەون لە ترسی فڕۆکەکانی هاوپەیمانان و ترسی هێزی بۆردومانی هێزەکانی پێشمەرگە تێنە ئەم کونانەوە ئەخەون. بەزە بێ هەمە هینی لێ هەر فەرعەوە نیە؟ بەڵێ ئەمە چەندین فەرعی لێ بێتە تۆ بە دوای من ئەوەرە با کەشفێکی تر ئەمە یەکەم جارمانە لە ژوێنە ناوە. ئاگاو لە خۆ بێ. ئەمە فەرعی تر وایە؟ بەڵێ ئەوەش فەرعی ترە. عبا نییە؟ بەڵێ. عبا چی نییە لێرە؟ بۆ عەبۆ لێرە ئەوان خۆیان جێگەی خەوتنیان لێرەیە باوەڕ ناکەم عەبۆیان داناوێ. عەبۆ شتی تیا نییە لێرە. ئیتر ئەمە لە سێ قۆڵە دەرەچی. ئەمە قۆڵێ ترێتی ها؟ بەڵێ. ئیتر ئەمە دەرەوەیە تەواو با منیش بە دڵنیایی خۆم فیشەکەکەم بدەمە لە دەمانچەکە هاتووە ناو. باش. شت کونەکە تەسکە ناتوانانی سیلاحی گەورە بێیتە ناو. باش. تەواو یانی بگەڕێنەوە؟ بەڵێ هەر لە شوێنی خۆتەوە بگەڕێەوە بۆیە کە تووشی هیچ شتێک نەبین. 100% دانا بووی کە تیان خۆیان شار بێت و شەڕی لەگەڵا بکەن. ئەمە یەکەم جارە بێنە ناو کەس ناتە ناو. ئەم بەیانیش گیراوە سیقەی لەسەر نییە. بڕۆ ئەمە هەمووی فەرع فەرعە. بەڵێ بینەرانی خۆشەویستی نارتی ئێستا ئێمە لەگەڵ ئەو پێشمەرگەی کە حەفرەکەی پێ پیشاندا ئیتر ئەڕۆینەوە دەرەوە. خۆشبەختانە هیچ شتێکی تیا نەبوو کە مەترسی دروستکا لەسەر ژیان. ئەمە کورد ئەرێ شوێنێکی زۆر زۆر هەسکە ئەبێ خۆمان بدەین بە عەرزە بۆی بتوانین. بەڵێ بینەرانی خۆشەویستی ئێناڕتی ئەم تۆنێلە درێژەی هەمان تۆنێلە کە ئێمە ڕۆیشتین لێرە بەم شێوازە بە قادرمە ئەڕۆنە خوارەوە کە ئەچێتە خوارەوە. لێرە فەرعی لێبێتەوە هەر فەرعێکی بۆ سەر سەنگەرێکە. ئەم ماڵە دیارە شوێنی ڕئیسی چەکدارانی داعش بووە، بۆیە لێرەوە بە ئاسانی بتوانن لە ژێر چاوەدێری فڕۆکەکانی هاوپەیمانانە نەبن و خوێنیان، چون فڕۆکەکانی هاوپەیمانان هەست بە جوڵە و بە خوێنەکەن، ئەمانە ئەچنە ژێر زەوی و زیاتر لە 2 مەتر چاڵیان کردووە، حەفریان کردووە کە بتوانن لەو ڕێگەوە بڕۆن بەرەو ئەو سەنگەرانە.